سڵاوی خواتان لەبی قوتابیانی خۆشەویست من مامۆستا عەلی باپی ڕوستایی لەگەڵتان بم ئەمڕۆش لە تەواوکردنی دەنگەکان ئەمە لە دەسەکانی ڕابردوو باسی دەنگەکانی consonant مان کرد وەکو چ ج ش ژ لەگە ث ذ و هەروەها vowel ەکانیشمان باس کردن long vowel وەکو long a long u long e لەگەر long o ان شاء اللە ئەوڕۆکە باسی دوو دەنگی دیکە ئەکەین E لەگەر long i با بزانین ئەو شێوازە E یە کە ئێستا باس ئەکەین چۆن دروست دەبی و شێوازەکەی چییە ئەمە گۆتمان بیدایەت بزانە لە پیتەکانی زمانی ئینگلیزی کە دەڵێن A B C D E F G H I J ئەوە the letter J یە ئەوە ئاگەدار بن ئەوجا لە ناو کەوانەی بوو یان ئەو هەبوو ئەوە J یە بەڵام ئەگەر ئەو شێوازەتان دیت کەتە مابەینی دوو slash ئەو پێت گۆترێ slash ئاگەدار بن ئەوە دوو خەتە slash ە کە بووە ئەو شێوازە دەبیتە دەنگ نابیتە پیت ئێستا ئەوە پیتە یعنی letter ە بەڵام ئەوە دەنگە یعنی sound ە کەواتە لێک جیاوازن ئەوە پیتی J یە بەڵام ئەوە sound ی E یە ئەوە کەینێ دروست دەبی ئەو E یە E یەکە یەکی ئیعتیادیە درێژ نییە دەرێ چ یەکەمیان دەرێ پیتی E لە سەرەتای دائیمەن کە لە سەرەتای وشەی بوو ئەو وایە ئەو E یەی دروستەکە هایە you yes youth yet yard کەواتە ئەو وایانە هەموو دەنگی چی دروست کردە دەنگی E دروست و هەروەها دەشڵێ دیسان ئەگەر پیتی Y لە ناوەڕاستی وشەی هەبوو وەکوو چ loyal یە ها loyal beyond لۆیە کەواتە دیسان ئەگەر لە ناوەڕاستیش بوو ئەو دەنگەی دروست دەکاتەوە. دەڵێ پیتی U لە هەندێک وشە دیسان ئەو U مان هەیە لە هەندێک وشە ئەو یەی دروست دەکەن وەکوو چ united uniform university useful usual human menu duty fuel beauty curious بابە ئەوانەش هەموویان چیە دەنگی E یە و دەشتوانین جاری وا هەیە لەو شێوازانە دەنگەکی دیکەمان هەیە شێوازی دروستبوونی بەو نەوعەیە یعنی یەکەمان هەیە یەک دوو U لەگەر U ی درێژ کەوا بەو شێوازە و پێدەگۆترێ U ئەوە U یعنی ئێستا کەواتە لەو هیو دەتوانین لەو human menu duty fuel beauty curious ئەوانە هەموو دەتوانین ئەگە برێن ئەو E یەی تێدایە بەڵێ ڕاستە ئەگەر بەو شێوازش هاتووە گۆتی ئەو دەنگەش تێدایە بەڵێ ئەو دەنگەشی تێدایە ئەوجا پرسیارمان هەیە لێرێ دەڵێ ئەو وشەیە کام لەم دەگانەی تێدایە لەگەر Y ەکە ئێستا Y ەکە دەڵێ ئونی تێدا نییە ئۆی تێدا نییە ئی درێژی تێدا نییە کەواتە چی تێدا یە ئی تێدایە وەڵامە ڕاستەکەمان چییە وەڵامە ڕاستەکەمان ئێ ئەوە بە نسبەت دەنگی E. دەنگێکی دیکەمان هەیە کە پێی دەگۆترێ long E یعنی ئی درێژ بابە هەر کاتێک گۆتمان باسمان کرد لە دەسەکانی ڕابردوو ئەگەر دەنگێک دوو نوقتەی لە تەنیشت بوو ئەوە دەبێت long یعنی دەنگەکە درێژە با بزانین کەنجی ئەو دەنگە درێژە دروستە بی دەڵێ هەر کاتێک ئەگەر دیتمان vowel ی E مان هەبوو لەگەر consonant consonant یەعنی پیتە ڕاستەکان ڕاستەکان چی ئەگەر vowel نەبوو ڕاستە vowel ەکانیش ئەو پێنج vowel انەی کە لە دەستی ڕابردوو باسمان کرد گۆتمان A O لەگە U لەگە I لەگە U ئەوانە چن ئەوانە پێیان گۆترێ vowel ئەو vowel انە ئەگەر ئەوان نەبوون پێی دەگۆترێ consonant کەواتە گەر vowel ی E مان هەبوو دوو vowel ی E بەڵام پیتەکی ڕاستی کەتە مابینی ئەوەی دروستەکە وەکو چێ gene تەماشا ئەوە vowel ە ئەوەش vowel ە ئەوە consonant ە ئەوە پێ دەگۆترێ gene complete کەواتە ئەوە E long E دروستەکە meet ە ها remember scene even کەواتە ئەوان هەموو چی evening ئەوان هەموو چیان دروست کرد long E دروست کرد چکە گوتمان ئەگەر دوو vowel ی E مان هەبوو consonant یش کەتە مابینی ئەو دەنگەی دروستەکە وە یان ئەگەر هاتوو لە هەندێک وشە ئەگەر I و E مان هەبوو وەکو چێ دەرێ achieve کەواتە ئەو I E یە بەچی دروستکرا دەنگی long E یانە دەڵێن چە peace believe feel thief وەیان ئەو جاری بەعکسەوە E I لە باتی I E دەرێ E I مان هەیە وەکو چێ receive deceive receipt لەگە seize کەواتە ئەوانش هەموو چی دروست کرد ئەوانەش E دروست کرد بەڵام لەو وشەیە ئاگادار بە foreign هەرچەندە E و ئاش هاتیە بەڵام بە long E دروست نا یعنی long I نییە ئاگادار بە ئی کورتە ئەوە دەرێ foreign foreign ئاگادار بە ئەو وشەیەکی مهمە لەگەروانە تێکەر دەکا مامۆستا بزان داخۆ چیان دەڵێ کامیان long E یە کامیان long short E یە کەواتە ئەوە short E یە ئی درێژ نییە. دەرێ لە هەندێک وشەی ئەگەر double E شمان هەبوو لە کۆتایی یان لە ناوەڕاست دیسان بەو long E دەخینێتەوە وەکو چێ agree freedom tree free speech کەواتە ئەوانە هەموو بە چێ دەخینرێنەوە بە ئی درێژ بەڵام لە وشەی coffee هەرچەندە double E شمان هەیە بەڵام بە ئی کورت دەخیندێتەوە coffee نارێن کۆفی دەڵێن coffee و هەروە ئەگەر ئی ئەیشمان هەبوو لە هەندێک وشان لەوانە بە چ دەخنێتەوە بە long E وەکو چێ beach leaflet teach sealed order بابە ئەو وشەیە لە ناوچە هەیە لە ناو episode مان هەیە لەگە week cheap بەڵام ئاگدار بە ئەو وشەیەی breath و breathe ەکەی ئاگدار بە ئەوە ئەگەر هاتوو E لەگەردا بوو دەبیتە breathe بە ئی دەخنێتەوە بەڵام ئەگەر ئیەکەی لە کۆتایی نەبوو ئەو long ەیە دەبیتە ئێ ها ئێستا جیاوازەکە تەنها لە بەرخاتری ئەو ئیەی لە کە لە کۆتایی هاتیە ئەو ئی ئەیە بووە ئی درێژ بەڵام ئەوە ئی لە گەردانیە بووە چە ئی کورت ئەی کورت ئەوە خیندراوە breathe ئەوە خیندراوە breath ئەوە دەنگەکانی ئی تەواومان کرد لەگەر long E ئینشاءڵە لە دەرسەکانی داهاتوو باسی دوو دەنگی schwa ئەکەین لەگەر بزوێنی کورد لە کوردیمان هەیە تاوەکو ڤیددیوشی تر بە خواتان دەسپێرم خواتان لەگەڵ.